صلاه ريان بخير بينا بو يوتيوب شانل كان اما يكم فلوق ما سكانا حاليا خريفي هدي في شانون طبعا جاري زور زوا سلاني هني بلن او بون زود اسبيكي جاري زور زوا بلا زور خوشا ها كهدي كان هم في شابي تواني وإشار مواني او كاتا تر إسراحة تم اتر بيلي لنا كمو هتا او كاتا تاكو روجي كريسمس و اواني يتس يك هدي ما واشكر استا اي بيتش موا وطوا ابين ان شاء الله بيانيش حفلكي بتشكولانا اكي ك من على كاني بو ابم تاكيد مزور زور يعني في خوشه بلا بروي الفك يت الفكا او كويار متي داري سانتا كلاوس وايا اتريات اتر حفلك بتقول انا لقلت شان رفيقي كتيش ما من الله كان يان كوب كوب نوا لمالي يك رفيق مانا اتر او الفا هديو شتي شامبو يعني وتر قران يشتلين ودمو تشاو شامبو ها رنغ ورنغ تاع الخوت انا زان شتي من الله اتر او او باني لواني دارك كشمان برازيني نواني اتر شان شتي كمان ماوا بيكم اتر اوهام سيتيم قريبا او نداوي امشتا اكنا من علاني من زمان خوشي لما تشي ام خوشي لما تشي ها اوه سناب بريسلت هي فعلا ليرا كانا يعني بازن ايه اتر يكي سيدارن بكريون اتر هوا دارن بدل يعني بي هر او ما بي بيتش موانه ام جالو اني استعبل انا وتشي بيو او ميوان مانا ام بتشكول اني ميوان مانا جا اما اما تشيا اما الفا يعني يا المتي داري سانتا كلوس طبعا بلا زين شونا اما تراديشن كي كلتشري يعني هلا كريسماس ابي اما الف اون ذا شيلف في بي ال ان جا همو شوي ام الفا من خوم اگواز موانه هست ساتوی خیم شوینه کی شوینه کوانه در منالا کن که بیانی هستن ایتر زوری هم پی خوشه بوی گارن و بزارن لیره ماو یان نه جا همه ایشی لیره چیه اما هین نه باکو جاسوس اگوه که یعنی اگر عقل بن و امانه سانتا کلاس با سانتا کلاس داره تو ایتر سانتا کلاس هدیه هم بوینه تر منالا همش تکی بو اوکی بز بوی دلی خوش که تر نازم جاری بزنم لکه دینم جاری بیرم لینه کرده تو لکه دینم امرو لأو شنی پرده که هبو ابه با بیانی شنی کی باشی بودوزم جا تو بلین چی بیرم کرده و ام قطو هم هی بطالا قطوی هینه او چاکرت و نوتیلا هفتانی لو بابتانی جا بتمام اما دانیم بلیم هموی خواردو اتر بیانی هزلیه به بخوان اشتکه بینن اتر زنکم اوه داینیم سری پیاکم یعنی اوه دستی پیو بگرم تو زنم الله اوه لیکم دایی پیتم شانیم چیم لیک کردو بسا پیتم شانیم بستن با اشتکه حاضر کم تا خومو گیانی پیسه بیه هاوریان چند جوانه امشتاشم بوده انا او کرسی دانیشه لسری تر کوچکی کشم یاو تر دستی تر ها دمو چایش من بو آوا سی واخ یاو ایتر من علاکان که خبریان بوی و تر وازانن هموی او خوار جویتی او بو بینی تر علی بیاشا دانم تر بفزانین ای دوزو نوانی اگر دوزی آنوانی ویدیو یکم ریاکشن که امزا مالن چی الکوه Chocolate. He's eating on the cat. Oh my goodness. Mommy, let's Oh, cheeker do I feel like? How he got the chocolate? Rilo cheeker do I? He got the chocolate and he's eating it all. Olek fevo, chon would the seeker shot here? Because he's a flying elf and he can reach the wall. Olek elf for you, but she elf for you. Ay, kahara. ای هارو هات جا خود چاکلت اگه ایوه همی خوارد چاکلت اگه همی خوارد گولن
چی بکە اینجا؟ با بەتاتاس بەتاتاس خۆی بە ساقی دڵێ ساکی حازری؟ دەی دادا ڕاییل ئادە سێرم کە؟ حازرم بڕۆین؟ ئەوە خۆت جوان کردووە چی؟ کۆالا بێر زۆر جوانە شازە دادا فەریگیان دەی با پێڵاوەکەمان پێکەین هانێ با بۆ ڕێکەم ئاوەکە فەلەکی فەلەکی چۆنی ئالە پێکە دەی با بڕۆین خێرەکە دە یارمەتیت ئێمن قەمسەکانە لە بەرکە خێرا بۆ ڤیدیۆکەی گوڵی بێنە دەی خێرا کێ زۆر جوانە فەلەکی فلەمینگۆ جوانە زۆر جوانە I can make video come Elfie. No, no, دور نیه خیر با بروین. من دیدی سکن خیر خیر سپر. کی ما پنداس مانی خیر. What you doing with him? بر برا جورد برا. Hi, how are you? You alright? How are you? Everything fine? Yeah. ڕێیانە هاتمەوە بەداخەوە حەفلەکەمان نەکرا بەهۆی کۆرۆناوە ئافرەتەکە تەلەفۆنی کروتی بۆمان ناکرێت لەبەری قەدەغە کراوە کۆبوونەوە ئەوشتانە ئەتر حەفلەکەمان نەکرا بەڵام ئینشاڵە وتی هەدیەکان بۆتانەیەن من بۆ ماڵەوانێ ئیتر بۆیە بۆ خۆمان ئێستا ڕوێن بۆ دەرەوە بچین قاوێ بخۆین وی ڕاهیل چین چیەکەین پیاسەکەین کۆفی خۆین چی تریش فید دە بەردز ئەی چۆن خواردنیش هێن بە چۆلەکەکانمان ئافەرین وەر ڕایگەن ئەوە تەبێ ئەخە گوڵی بۆت نابێ ڕۆڵا هەتا تۆ گەوراوی حەزی لەوەیە؟ حەزی لەوە شیانە تۆ ئەویان تێ؟ لای بە داینی ڕۆڵە بۆ تۆ نابێ داینە ئەتوانین بیکە بەدارەکە و گوڵی بەدڵی خۆت فەلەک دارەکەمان جوانە ڕایل بەدڵتە لامپەکان ئێستا هەڵیەکەین جا ئەم ئەستێرەی دادەڕایل خۆیەتی دروستی کردووە لە مەکتەبەها چەند جوانە ئەستێرەکەی تێ کردووە زۆر زۆر شازە گوڵی زۆر زۆر جوانە ئافەرین گڵۆپەکانی هەڵکەین دەی هەڵیکە ئەها لەوێوەیە بزانە کە مەزانی ئادەی بزانین جوانە دەی ئێ جوانە بەدڵتە دڵی زۆر جوانە جوانە بەدڵتە ڕایل فەلەک جوانە زۆر جوانە ئافەرین دەستان خۆش بێ چەند جوان ڕازانویانەتەوە ئافەرین دڵان دەی زۆر شازە زۆر شازە بەس یەک جا هەڵی کەوتا ئەوە جوانە ئەوە بەدڵمە ئەی بینیان بۆ ڕاهی قاسلا بە ڕای بانەکەو دارەکەمان دەی فەلەک تۆ بۆ ناتوانی ئاخر ئۆی ئەو بۆ خۆی کرۆتە ئەوەوە ئەو بۆ کەوتتە ئەوێ ڕاهیل بەخوا بزانم سارد بۆ ئەمشەو دانی سارد بوو بێ ئەمشەو
لەوان سەرما بوو بێ وتوتی با سەرمام نەبێ کەوتوتە ناوی فەلەگە چیەکە جەمپی کردووە تۆ بڵێ باش بێ نا لەوانێ سەرمای بێ گۆل لەوان سەرمای بێ بخۆی خۆی کرۆتە ئێوە لەکوێیە ئەلفی خەوتووە بۆ خۆیکردووە ئازان زۆر نەرم و خۆشە بۆی با بە خۆی بخەوێ باوازی لێ بێنین باش باچین بۆ مەکتەب دەی شەو شاد ئەلفی شەو شاد وای کردو تۆڵێ وازە ماڵێ ئەمڕۆ دروستیکەن ئەمڕۆ بەخۆ ئابزان واڵێ تۆڵی چی هاکوڵی ها وازەم ئەو ژواڵێ ئەلە دروستیکەن بۆ خۆتان درەنگە دادە گوڵان سەیری چیەکەن ئێمە سانتا کلۆس فەلەگە و چیە خۆی سپایسی چێکن ئەڵێ مریشکی چوونە خۆم سوکە ژەمێک سناکێکماندا ناوە و سەیری فلی مەکەین سەیری فلیمی چێکن ڕەها وتە چی سانتا کلۆس سەیری فلیمی سانتا کلۆس ەکەین بۆ خۆمانەها جەوێکی خۆشمان هەیە ئۆی وستپۆستا ئەو بۆ وەستا ئێستا چاکە بێ بۆ خۆمان جەوێکی خۆشمان هەیە جەوێکی کەوزیمان هەیە لێرە و ئەمانوێ بڵێن هەتاک و فلۆگێکی ترخوا حافیز ئەمە یەکەم فلۆگمان بوو هیوادارین بە دڵتان بوو بێ دادڕیل دەی بە بینەرەکان بڵێ خواافیز هەتا فلۆگێکی تر خواافیز